سەبارەت بۆ زێرابە سندوقیە کە ئێستا لە ڕزگاری لەسەر جادەی کەلار کفریە یەکێکە لەو زێرابانەی کە زۆرترین بۆنەکانی بەسەر شارە بڵاوە بێتەوە لە هەمان کاتا کە شۆفێران و هەروەها خەڵکیشی وەڕس کردووە لەسەر ئەو زێرابە سندوقە چونکە بۆنێکی زۆر ناخۆشی لێتێ ئێمە بە حکمی ئەوەی کە کار و چاالەکیەکانمان زیاتر لە چوارچێوەی نەحیە ڕزگاریە بەڕێوەبرێ داوامان لە لایەنی پەیوەندیدار بە تایبەتی سەرۆکایەتی شارەوانی ڕزگاری کردووە کە بۆ ئەوەی زێرابێکی سندوقی دروست بکرێ و ئەو زێرابی سندوقی بتوانێ ئەو پیسی بۆنە لە شار دوور بخاتەوە و من داوام لە بەڕێزیان کرد و ئەوانیش وتیان لە ئیمکانیەتی ئێمە نییە کە ئێمە بتوانین ئەو زێرابە سندوقیە بتوانین لە شارەوە دوور بخەینەوە. دوورخستنەوەی ئەو زێرابە سندوقیە ئەوە ئەرکی سەرشانی هەم چالاکەوانە هەم ڕۆژنامەنووسەکانە بۆ ئەوەی دەنگی ئەم شارە یاخود دانیشتوانی ئەم شارە بگەێنین بە حکمی ئەوەی یەکەم بۆ نە ناخۆشەکە بەسەر شارە بڵاوە بێتەوە ئەمە یەک وە دوو هەمیش و نەخۆشی بڵاوەکاتەوە و ئەم نەخۆشی ئەبێتە هۆی ئەوەی چەندین کەس بەهۆی ئەم بۆنە ناخۆشە کە خەڵک تووشی نەخۆشی بێ و پێویستە لایەنی تەندروستیش لەسەر ئەم بابەتە هەڵوێستی هەبێ و بتوانێ کە بۆ ئەوەی کەمترین هاوڵاتی لەم شارە تووشی نەخۆشی بێ. مەترسی تەندروستی ئەوەیە بۆ جگەری ڤایرۆسی و هەروەها بۆ ژینگەی ناوچەکە تێکدانی سروشتی ناوچەکە هاوسەنگی ژینگەیی تەنانەت ئەگەر سیارە ئەم ئۆتۆمبیلانە بە شەوان بە تایبەتی بەسەر جادەکەی بڕۆن ئەبینین کەوا چ بۆنێکی دێت ئەگەر ئەو جامەی سیارە کراوە بێت ئەبێ بەرزی کاتۆ دای بخا بەڕاستی بۆنێکی پیسی دێت بەڵێ سەرەتای دوهزارەکان ئەم ئاوڕۆ دروست کراوە مەترسی ژینگەیی تەندروستی لایەنی تەندروستی یعنی من مناڵم بینیوە لەناو ئەو ئاوە یاری کردووە بە چاوی خۆم بینیوە زۆر جارە توم لێناوە وێنەی باڵندە و گیاندارێکی ئەوانە لێ لێناوە ڕسم کردووە بەڕاستی بە چاوی خۆم بینیوە مناڵ لەناو ئەم زێرابانە یاری کردووە. دیارە ساڵانی پێشوو کە ئەو پرۆژانە کە کراون لە ناحیە ڕزگاری بەهۆی نەبوونی بودجە یاخود کەمی بودجە ناچار بوون ئەسڵ وایە لە دروستکردنی پرۆژەی ئاوەڕۆ ئەو سنوقیانە دوور بخرێتەوە لە شار لە شوێنی نیشتەجێبوون دوور بخرێتەوە بە چەمەگانە بڕە بە مەودای کیلۆمەترێک کەمتر یاخود زیاتر ئەو پرۆژانە کە کراون بەداخەوە لە نزیکی جادەگە کراوە بە open channel واتە ئیتر فریە و چۆتە ئەو دەشتەیە بەڵێ ڕاستەوە هەر کەسێک هەمومان دیقەتەوە بین هەر کەسێک لێوە تێ ئەپەڕێ بە سەرجادەی سەرەکی کەلا ڕزگاریە ئەو بۆنە ناخۆشە هەڵەمژێ. پلانی ئێمە وەکو شارەوانی دوو شتە، یەکەم ئەبێ کۆ بکرێتەوە لە یەک channel ا بکرێ بە یەک box، چونکە ئێمە سەر لە سێ شوێنەوە ئاومان هەیە outlet مان هەیە، ئەو سێ شوێنە کۆ بکرێتەوە بە یەک شوێن دواتر بە یەک channel بە یەک box بڕوا بە خوارەوە دوور بخرێتەوە لە شوێنی نیشتەجێبوون و ئاوەدانی. وەڵاهی دە خۆتەزانی ئەو پلانانە پەیوەستە بە بودجەوە. ئێمەش بودجە وەکو ئاماژەم پێکرد پێشووتریش لە 2014 وە تاوەکو ئێستا هیچ پرۆژەیەک ئەنجام نەدراوە بەهۆی قەیرانی دارایی و ئەو وەزعانە کە ئێمە تیایە تەنانەت ئەو پرۆژانەشی کە پێش 2014 کە کراون زۆربیان ڕاوەستاون نەمانتوانی تەواوی کەین پلان پەیوەستە بە بەو بودجەوە کە تەرخانەکرێ بۆ ئێمە تەسەوری من هەر ئەوەتانەیە کە ئەو کاتە کە دروست کراوە ئەو پێوەریان ڕەچاو نەکردە یاخود بەهۆی کەمی پارەگە بووە کە تەرخان کراوە بۆ پرۆژەیە ئەگینا هەموو پرۆژەیەکی ئاوەڕۆ بەلای کەمەوە وەکو ئاماژەم پێکرد ئەبوایە کیلۆمەترێک بڕواتە خواری شوێنی نیشتەجێبوونەوە دواتر ئێمە ئێستا لەو دیوە بەتەماین ناوچەی پیشەسازی دروستەکرێ هەر خۆی بۆ خۆی ئەویش گرفتێکە بەسەر ناوچەی پیشەسازیەکە تێ ئەپەڕێ یعنی ئەبێت یەکێک لە ئەولەویات و زەڕوریاتی کاری ئێمە بۆ ئەو ناوچانە ئەبێ دووری خەینەوە.